بە ناوی خوای گەورە و میهرەبان خۆشەویستانی بەرنامەی ئەندازە جوانترین سڵاوتان لێبێت هەوڵ دەدەین لە بەرنامەی ئەندازەی ئەم جارەماندا تیشکە بخەینە سەر سیستەمی کامێرەی چاودێری کە بە شێوەیەکی گشتی لە دوو سیستەم پێک دێت ئەویش سیستەمی IP و سیستەمی ئەنەلۆگ ئێمە هەوڵ دەدەین جیاوازی و بەراوردکردنی ئەم دوو سیستەمە بۆ ئێوەی خۆشەویست ڕوون بکەینەوە. لەگەڵمان بن. بە بەشی IT سیستەمی کامێرا ئەکرێ بە دوو بەشەوە ئەنەلۆگمان هەیە لەگەڵ IP. لە کەمپی نوێی زانکۆی سلێمانی چ سیستەمێکان بەکارێنە IP یان ئەنەلۆگ؟ ئێمە لێرە دوو هەردوو سیستەمەکەمان هەیە سیستەمی ئەوەی زۆر گرنگی پێ ئەیەین سیستەمی ئەلەلۆنکەکەیە لێرە کە بە ڕێگەی fiber optic ەکە ئەگوێزرێتەوە ئەم لە کامێرەکانەوە تەوزیعات ئەکرێ بۆ بۆ ئەم شوێنەی ئێمە کە ئێرە سەرچاوەیەکی بینینی هەموو کامێرەکانە کامێرەکان لێرە 416 کامێرەمان هەیە لە زانکۆیە ئەم 416 کامێرەیە کە هەموو هەموو زانکۆی کۆنتترۆل کردووە لە ڕێگەی ئەم شاشانەوە شاشەیە کۆنترۆڵی چەند بەشەکە؟ هەر شاشەیەک لێرە هەر شاشەیەک شانزە کامێرە لە خۆ گرتووە لە ڕێگای DVR ەکانەوە نەقڵ ئەکرێت ئەم کامێرانە کە هاتووە بە ڕێگەی ئەنەلۆگ هاتووە ئێمە گرنگیمان زیاتر بەوەیەوە بە حکمی ئەوەی کە wire هەیە ئەو wire انە wire ێکی شوشەیە پێ ئەوترێ fiber optic ئەم fiber optic انەی کە نەقڵی کامێرەکانمان بۆ ئەکا خێراتر ئەگوێزرێتەوە خەلەلی کەمتر هەیە وەک لەوەی کە تۆ بە IP نەقڵی بکەی بۆیە زیاتر ئێمە گرنگیمان یاوە بەم خاڵە لە زانکۆی سلێمانیا کە ئەو کۆمپانیای دایناوە شەبەکەیەکی fiber optic ی لە ناو زانکۆیا بڵاو بڵاو کردۆتەوە ئەم ئەم wire انەش ئەشێ کۆمەڵێک عەتەڵ هەبێت بۆ ئەوەی کە کامێرەیەک قەتع بێ بەڵام کەمترین قەتع لە fiber optic ا هەیە وەک لە IP یە. ئەو کەسانەی کە لێرەن چاودێری ئەم کامێرانە ئەکەن چەند کەسن چونکە بەڕاستی 416 کامێرە ئەبێ کەسێکی زۆر زۆر ورد بێ بۆ من عەتەڵێ لە کامێرەیەکیانە هەبێت چۆن پێی ئەزانرێ لە 416 کامێرە چونکە عەدەدێکی زۆر زۆرە. بەڵێ ئەمە لێرە وا پێویست ئەکات لە لە هەشت کەس کەمتر لێرە ئیش نەکات و ستافێکی ستافێکی تایبەتیش دابنرێت بۆ ئەوەی کە با بڵێین ستافەکە سیانە بێ ستافی سیانە ئێمە تا ئێستا بە حکمی ئەم قەیرانی کە ئێستا ئێمە ئەمانەوە مکەمی فەرمانبەریش لە بەشەکەیە وای کردووە کە ئێمە ئێمە نەتوانین کۆنتترۆڵی تەواوی هەموو کامێرەکان دەبینین ئەوانەی کە ڕەش بوونەتەوە بەشێکیان ئیش ناکە ئەویش ئەویش بەهۆی ئەوەی کە ئێمە تا ئێستا بە تەواوەتی نەکەوتوینەتە سیانەی کامێرەکانمانەوە ماوەی سێ ساڵە ئەم کامێرانە لە ئیشان بەڵام سیانەیەکی ئەوتۆمان نەکردووە. تا ئێستا سوودتان لەم کامێرانە بینیوە بۆ نمونە ڕووداوێک ڕووبا لە ناو زانکۆیا بەهۆی ئەم کامێرانەوە ئێوە بتوانن؟ بێگومان ئێمە لە فەترەی پێشووترا کە خوێندکاران مانیان گرت چەند بینای بینایی سەرۆکایەتیان شکان ئێمە لە ڕێگەی ئەم کامێرانەوە هەمووی خەزن کران هەمووی درانەوە بە سەرۆکایەتی کە ئەم خوێندکارانە ئەم کارەیان کردووە ئێمە زۆر سوود لەم کامێرانە ئەبینین و زائیدەن ئێمە کۆمەڵێک کامێری ئیزافەشمان خستۆتە سەر ئەوەی کە بۆ ئەوەی کە سوودی زیاتر وەرگین لە gate ەکانە gate ی یەک و gate ی دوواتە پرسگەی یەک و پرسگەی دوو لە پرسگەی یەک و پرسگەی دووە چەند کامێرێکی ترمان ئیزافە کردووە بۆ ئەوەی کە بتوانین سوود لە زیاتر کۆنترۆڵکردنی ناو زانکۆ ببینین. ئەمانە هەمووی لە ڕێگای چیەوە ئەکرێت وەکو پێم وتی fiber optic ەکان وە زائیدەن نەقڵ ئەکرێن بۆ DVR ەکان ئەم DVR انەش کە هەمانە ئەلێرە گوێزانەوە ئەکەن بۆ ئەم شاشانە. یعنی ئێمە بە fiber optic یەت بە fiber optic ئەچێتە ناو هەر DVR ەک شانزە کام شانزە کامێرە لە خۆ ئەگرێ هەر DVR هەر شاشەیەکی شانزە کامێرەی لەسەر کۆنترۆڵە لە ڕێگەی ئەم جیازانی کە لە بەردەستمانایە بەم جیازە ئێمە ئەتوانین zoom ی کامێرەکانی پێ بکەین گەورە بچووکی کامێرەکان بکەین ئەتوانین هەر لە ڕێگەی DVR ەکانەوە خەزنی کەین. بۆ نمونە بتەوێت کاتێک شاشەیەکت مەبەست بێ شوێنێکت مەبەست بێ لە ڕێی ئەو جیهازەوە ئەتوانی zoom ی ئەو بەشەکەیت و بێ. بەڵێ ئەمە لە ڕێگەی ئەمەوە گەورەی ئەکەین و زائیدەن ئێمە backup مان هەیە لەناو ئەم سیستەمە واتە گەڕانەوەی هەفتەی ڕابردوو یان دوێنێ و پێرێ ئەم کامێرەیە چەنی خەزن کردووە ئەم کامێرەیە ئەم توانای خەزنکردنی ئەم کامێرانە چەنە؟ بۆ نمونە ئەتوانێت هەفتەیەک یان دوو هەفتە یان سێ هەفتە خەزن بکات؟ ئەتوانین بە پێی خۆمان بە دەستی خۆمانە ئەتوانین مانگێک ئەتوانین هەفتەیەک ئەتوانین دوو مانگ خەزن بکەین. زۆرترین یانی زۆرترین چەندیە؟ بەڵێ. توانای چەنی هەیە یانی بۆ نمونە مانگێکی هەیە؟ توانای مانگێکی هەیە بەڵێ بەس ئەمە هەمووی چیە ئەم ناو DVR انە چی تیایە hard ێکی تیایە hard ێکی دوو تێرایی لەناو هەر DVR ەکە هەیە ئەم hard ی دوو تێرایە خەزنمان بۆ ئەکا هەتا hard ەکە و گەورە بێ و قودرەتی DVR ەکە و باشتر بێ ئەو کاتە خەزن کردنیشمان هەموو باشتر ئەبێ. ڤیدۆکان خەزن ئەکەن یان ئەوانەی کە خۆتان مەبەستان بێت؟ ئێمە بۆ مانگێ بۆ مانگێک خەزنی ئەکەین خەزنەکەمان داناوە لە دوای هەر خەزن کردنێ هەر دانەیەک کە خەزن بوو خۆی ئەیسڕێتەوە بە ئۆتۆماتیکی و دوایی دانەیەکی تازە ئەیەتەوە هی ئەمڕۆ بڵێن خەزن کراوە ئەم خەزن کراوەی ئەمڕۆ ئەچێتە سبەینێ دوو سبەی ئەڕوا بەم شێوەیە. سەرەتا بە ناوی خوای گەورە ئێمە ئەگەر لە سەرەتاوە باسی سیستمی کامێرەی چاودێری بکەین سەرەتاکەی ئەگەڕێتەوە بۆ ساڵی 1968 کە لە شاری نیویۆرک لە شەقامێکی قەرەباڵغی بازرگانی دانرا لە شاری نیویۆرک لە ئەمریکا. ئێمە گەر بمانەوێت سیستەمی کامێرە بۆ شوێنێک دابنێین بۆ نمونە بمەوێت بۆ ماڵی خۆمانی دابنێم یان بۆ نمونە تۆ بتەوێت بۆ شوێنێکی گشتی دابنێی ئایا دیقە و جیاوازی ئەو دوو شوێنە یانی وەکو یەکە یان بۆ نمونە جیاوازی هەیە کاتێک کە تۆ بۆ شوێنێکی گشتی دان یان بۆ شوێنێکی کەم دایبنیت؟ بێگومان جیاوازی هەیە چونکە بە حوکمی ئەوەی ئەو شوێنە گشتیانە کە هاتوچۆی زۆرتر لەسەرە مەجالی ڕووداوی زیاتری تایە وەک لەوەی لە ماڵانە کە بە شێوی کەمتر ڕۆ دەدات وا باشترە لە شوێنە گشتیەکانە دیقەکەی بەرز بێت بۆ نمونە ژمارەی ئۆتۆمۆبیل بۆ نمونە ناسینەوەی کەسەکان بۆی لە کاتی ڕوودانی هەر ڕووداوێکە سوودی لێ ببینێ بۆ دەزگا پەیوەندیدارەکان. ئەی لەسەر چ شێوازێ تەسمیمی بۆ نمونە کامێرا ئەکەی؟ بە نسبەت شێوازەکەیەوە چەند جۆرێکمان هەیە بۆ نمونە ئەو کەسای کە تۆ یا ئەو شوێنە گشتیە یاخود ئەو کەسە ئەو ماڵە کاتێک کە کامێرەی چاودێری بۆ دائەنێیت سەرەتا پرسی پێ ئەکەیت پێی دەڵێیت ئایا چ جۆرێکی دەوێ و دەتەوێت دیقەکەی چۆن بێت و مارکەکەی چی بێت ئەبێ بەو شێوەیە پەیوەندی لەگەڵا بکەیت و قەناعەتی پێ بکەیت کە جۆرێک لە جۆرە باشەکانی بۆ دابنیت بۆ ئەوەی کە لە داهاتوە سوودی لێ ببینێ بۆ کاتی ڕووداوەکان و ئیسفادە لێکردنەوەی. ئەی بۆ نمونە دوور و نزیکی بۆ نمونە لە شوێنێکی وەکو ئێرەوە لە کەمپی نوێی زانکۆی سلێمانیە بۆ نمونە کامێرەیەک لە نزیکی ئێرە دانراوە هەمان دیقەی هەیە بۆ نمونە کامێرە لە پرسگەکەی دەرەوە کە شوێنێکی دوورە لێرەوە یانی هەمان دیقەی هەیە یان بە حوکمی ئەوەی ئەم پڕۆژەیە لە ساڵی 2004 ەوە بڵێن دەست کراوە بە جێبەجێکردنی پێم وایە لەو کاتەدا 620 TV line ئامادە بووە لەبەرەوەی بەو شێوەیە تەکنەلۆژیا بەو شێوەیە کامێرەی بە باشی دروست نەکردووە بەڵام تا ئەم دەقەیە ئەوەنەی من بزانم تا شەش مێگا پیکسڵیش دروست کراوە، ئەوە بگرە دیقەیەکی زۆر زۆر بەرزی هەیە دەتوانیت لە دووری چەند کیلۆمەترێکەوە zoom ی پێ بکەیت و سوودی لێ ببینی بەڵام بە نیسبەت کامێرەوە بەڕاستی ئێستا چەند مارکەیەک هەن پەرەیان زۆر پێیاوە بۆ نمونە smart کامێرایان دروست کردووە خۆی دوای جوڵەکە دەکەوێت و record ی دەکات و zoom ێکی یەکجار زۆریان هەیە دەتوانیت. یانی شاخێک نزیکەیتەوە بە ئیسراحەت بڵێن بە زۆر بە ئاسانی شێوە و شوێنەکە ببینیت. چ ڕێنوماییەک باشە بۆ نمونە کاتێکەو تۆ کامێرەیەک دانێی بۆ شوێنێک تر ئایا شوێنەکە گشتی بێت یان بۆ نمونە شوێنەکە ماڵێک بێت تۆ چ ڕێنماییەکت هەیە بۆ نمونە پێش ئیشکردنت لەو شوێنە؟ وەڵای ڕێنمایی یەکەم ئەوەیە کە هەتا بتوانن شوێنە گشتیەکان یاخود ماڵان کامێرەی دیقە بەرز دابنێن بۆ ئەوەی سوودی لێ ببینن یانی گوێ نەیەن بەو بڕە پارەی کە دابینی ئەکەن چونکە دوایی خۆیان پەشیمان دەبنەوە. هەندێک کامێرا ئەبینین کە وێنەکەی فلوە ئێمە یانی ڕێنماییت چیە بۆ ئەو؟ بە نیسبەت ئەو جۆرە کامێرانەوە بەڕاستی کە دیقەکەیان نزمە و فلوە وا باشترە بگۆڕن بە تیۆربۆ HD واخود یاخود full HD بۆ ئەوەی سوودی لێ ببینین چونکە بەڕاستی کە تۆ کامێرەیەک فلو بوو کاتێک زوومی پێ دەکەیت نە کەسەکە ئەناسرێتەوە و نە ژمارەی ئۆتۆمبیلەکە دەرەکەوێت کەواتە ئێمە کامێرەی چاودێریمان بۆ ئەوە دانەناوە فلو بێت ئەبێ بە شێوەیەک بێت کە دیقەی بەرز بێت و سوودی لێ ببینیت. ئەی ئەو گرفتانەی کە توشتان ئەبێ بە نمونە لە دانانی کامێرە؟ ئەو گرفانەی کە توشمان ئەبێت زیاتر ئەو گرفتانەیەت کە لە ماڵانا توشمان ئەبێت چونکە زۆربەیان سەقفەکانیان مەغریبیەت پێشتر حسابی ئەوەی بۆ نەکردووە کاتێک کە زانی ئەبێ بە شێوەی زاهیر یاخود بە شێوەی دەرەکی بۆی بەریت بەوەش ناشرین ئەبێت یاخود کێشە زیاتر لە مەجای تەکنیکیا دروست ئەبێت بۆی هەیە وایەرەکەی بەربێتەوە وا باشترە ئەو کەسەی کە بیدایەت سەرەتا خانوو ئەکات وا باشترە حسابی بۆ بکات بۆری تێکات بۆ کێبڵی کامێرەی چاودێری. ئەویش صیانەکردنی ئەم کامێرانە بۆ نمونە کامێرەی خەلەلێکی تێکەوێ صیانەکردن چۆن؟ صیانەکردنەکەی ئەگەر خۆت دات نابێت باشترە و ئاسانتر ئەیا بەدەستەوە بەڵام ئەگەر تۆ بچیتە سەر ئیشی کەسێکی تر کە دانرابێت لەوانەیە کاتی زیاتر بوێت بەڵام ئەگەر ورد بیتەوە ئامێرت پێ بێت ئامێری پشکنین یاخود پێشینەت هەبێت یانی کاتێکی زیاتر ئیشت کردبێت دەتوانی زاڵبی بەسەریا و بیدۆزیتەوە. لە بەستنی ئەم کامێرەی چاودێریانە چ جۆرە کێبڵێک بەکارێنرێت بۆ ئەوەی بەرگەی سەرما و گەرما بگرێت و گرنتی ئەو کێبڵانە هەیە بۆ نمونە کە تۆ لە کاتی ئیشکردنا ئەیبەستیت بۆی زۆرترین ماوە بمێنێتەوە؟ بەڵێ خۆی یەکەم شت وا باشترە کە لەو شوێنەی کە ئەیکڕی پرسیاری ئەوی لێ بکەیت و گرنتی لێ وەرگری بزانین لە لە جۆری و لە باشی کێبڵەکە و بتوانیت details ی کێبڵەکە بخوێنیتەوە بزانی تا چەند بەرگەی گەرما و سەرما یاخود نمرەی دەرەجەی حەرارەکە ئەگرێت بەو شێوەیە دەتوانیت جۆری کێبڵەکە هەڵبژێریت بەڵام چەند مارکەیەک هەن بڵێن لە جیهانە وا باشترە لەو مارکانە بکڕیت مارکەی شوێنە ناگشتیەکان یاخود ئەو مارکانەی کە وڵاتان شەهادەیان نەیاونەتێ وا باشترە ئەو جۆرە نەکڕیت بۆ ئەوەی چەند ساڵێک بەرگە بگرێت و تووشی کێشەی کەمتر بکات. دانانی ئەو کامێرانە لە چ زاوێکەوە دابنرێت بۆ ئەوەی کە زۆرترین مەنتقە و زۆرترین شوێن ببینرێت لەو کامێرەوە؟ بە نیسبەت بینینەوە ئەو ئەکەرێتەوە ئەگەڕێتەوە سەر قیاسی لێنزەکەی بۆ نمونە ئەگەر 2.8 بێت 2.8 ملیم بێت زیاتر شوێنەکە دەبینێت بەڵام لە کاتی زوومکردندا بەو شێوەیە نییە کە وەک چوار ملیمێک دایدەنێ یاخود دوانزە ملیمێک دایدەنێ وا باشترە کە بەپێی شوێنەکە بەپێی قیاسی ژوورەکە یاخود قیاسی شوێنەکە لێنزەکەی هەڵبژێری بۆ ئەوەی جوانترین وێنەت باتێت جوانترین تەسویرت باتێت. خەزنکراوەکان بۆ مانگێکە ڕۆژ بە ڕۆژ تەبادول ئەبێت و ئەگەڕێتەوە ئەمە لە ڕێگەی چیەوە بێ ئەمە لە ڕێگەی DVR ەکەوەیە لە ڕێگەی DVR ەکەش هاردەکەی قودرەتی هاردەکەی کە لە ناویا چەندێک بێت ئەتوانێت ئەونە خەزن بکات ئەم هاردانە دوو تێرایەن کە لە ناو DVR ەکانی ئێمەیان زائیدەن ئێمە. پشتمان وەک وتمان ئەنەلۆکە پشتمان بە فایبەرەکان بەستووە هەرچەنە هەرێکات بە حکومی ئەوەی کە جرج یان مشک لە قەتعی وایەرەکانمان بۆ ئەکەن چەند جارێک ئەو تووشی ئەو حاڵەتە بووین بەڵام فایبەرەکان قوتی زیاترە و باشترە وەک لەوەی کە ئەگە کێشەیە بۆ من لەم یەکێک لەم کامێران بێت لە ڕێی DVR ەکان واتوان سیانی کەن و چاکیکەن کێشەیەک عەتەڵێکمان هەبێ ئێمە خۆ جیهازێک هەیە بۆ ئەوە نەقڵکردنی ئەوەی کە بزانین چ عەتەڵێک هەیە بەداخەوە ئێمە ئەوەمان نییە کە بتوانین ئێمە بزانین ئەم خەلەلە لە کوێیە لە نقطەی یەکەم لە شوێنی کامێرەکە ئەو جیهازە لێ ئەی تیشکێکی لێزەریە ئەینێری بۆ ئەو شوێنەی کە بۆی ڕۆیوە لە لە هەر شوێنێک کە لەم وایەرە قەتع بوو ئەم جیازە ئەم نەیگەیان واتە قەتعێکمان هەیە لەم وایەرەیە یان قەتعێکمان هەیە لەو فایبەر ئۆپتیکەیە ئەمە جیازێکە تقریبا بایم نزیکی هەشتا وەرەقە هەفتا وەرەقەیەک ئەبێت بەڵام ئێستا ئێمە نیمانە ئەو جیازە و کۆمەڵێک جیازی تر هەیە کە ئێمە تێستی پێ ئەەکەین ئێمە نیمانە تا ئێستا زانکۆ تەڵەبێکی وامان کردووشە بەڵام تا ئێستا بۆمان نەکڕاوە چونکە زۆری تێچوە بەهۆی ئەم قەیرانەشەوە نەمانتوانیوە ئەوە بکەین ئەوەی هەمانە لە ئێرەیە جیازێکی tester مان هەیە ئەم جیازی tester ە دوای ئەگەر بکرا پیشانتان ئەیەم جیازی tester ەکە لە دەستمانایە ئەچینە سەر کامێرەکە لە کامێرەکەی پێ فەحسەکەین ئەوە بۆ فەحسکردنی ئەم کامێرەیە کە بزانین ئەم کامێرەیە لە شوێنەکەی خۆیان عەتەڵمان هەیە یان نییە، ئەم کامێرەیە خەلەلی چییە، هۆکاری چییە، بەهۆی چیەوە ئەم کامێرەیە تێکچووە. ئەی ئەگەر بۆ نمونە کامێرەیەک بتەوێ بۆ نمونە شوێنەک لە شوێنێکا داتناوە گەر بتەوێ ئیتیجاهی کامێرەکە بۆ نمونە خۆی لە لای ڕاستە بتەوێ بیگۆڕی بۆ ناوەڕاست یان بۆ لای چەپ ئەوە ئەکرێت لە هەموو جۆرە کامێرێکا ئەوە ئەکرێ؟ ئەمە بە لە ڕاستیا لەم کامێرانەی ئێمەیان نییە ئەمە کامێرەیەک پێی ئەڵێن PTZ ئەم کامێرەی PTZ ە کە هەیە ئەم کامێرەی PTZ ە کە هەیە بۆ نمونە لە لەو دیجیتاڵانە یان با بڵێن HD یانەی کە ئێستا هەیە و مۆدێرنە زیاتر PTZ مان هەیە ئەشتوانن backup بکەنەوە دوو جار ئێکسمان لە backup ا دوو جار ئێکسمان بۆ بکە لەم دوو جار ئێکس کردنەیە ئەتوانی بە وازحی ئەو کەسە ببینی بۆ نمونە ئێستا لەم لەم کامێرەی کە لە gate ەکانە دامان ناوە ئەمە یەکێکە لەو کامێرانەی کە تازەیە کە دامان ناوە لە gate ی یەک و لە دووە یەکێکە لەو کامێرانەی کە PTZ ی لەسەرا PTZ نەق چیمان بۆ ئەکا ئەتوانین زوومی بکەین هەتا ئەو حەدەی کە خۆمانەمانەوێت یانی ئەتوانین بە وازحی ئەو کەسە ببین بەڵام لە کامێرەی ئەنەلۆکەکانە لە کەلا دامان ناوە نە گۆڕانمان هەیە نە سوڕانمان هەیە سابتە و لە شوێنێکی خۆیان وەستاوە. ئەمەی کە ئێستا لێرە ئەیبینین ئەمە DVR ەکانە ئەم DVR انەی کە باسمان کرد کە وتمان نەقلی فایبەر ئۆپتیکەکە ئەکرێ بۆ ئەم جیازانەی ئەو بەرەوە لێشەوە نەقلەکرێتەوە بۆ DVR ەکان ئەو فایبەر optical انە یەعنی نقڵە بێ بۆ ئەم بەشی DVR ە؟ بەڵێ نقڵە خۆی ئێمە دوو جیازمان هەیە جیازی فایبەرەکان و جیازی DVR ەکان DVR ەکان ئیشان چییە ئیشان نەقڵکردنی سوڕەیە لە ڕێگەی چیەوە لە ڕێگەی فایبەر ئۆپتیکەکانەوە کە ئەیدرێ بەم جیازی ئەو دیوتەوە لێوە نەقلی ئەکاتەوە بۆ DVR ەکە DVR ەکەش ئەماناتەوە بۆ شاشەکان پێشانمان ئەیات یەعنی ئەم DVR انە ئیشیان خەزن کردنە و زائیدەن و زائیدەن نەقڵ کردنی سوڕە و بینینی سوڕەکەیە کە ئەلێرە ئەیبینین جا ئەمە هەمووی بە چی ئەکرێ بە بە ڕێگەی فایبەر ئۆپتیکەکەیە لە ڕێگەی ئەو فایبەر ئۆپتیکەوە یەت بۆ ئێرە یەت بۆ ئەمەی کە ئێمە بیبینین ئێمە هەچ خەلەلێک وەکو وتم هەچ خەلەلێک هەبێت لە فایبەرەکە قەتعێک هەبێ کە ئەچێتە کۆمەڵێ rack ی ناو کولیەکانەوە چونکە لە ڕێگەی کولیەکانەوە تەوزیع ئەبێتەوە یەتەوە بۆ ئێرە بە چەند مەراحلێک داخڵ ئەبێ بۆ ئێرە ئەم مەراحلانە کە ئەیبڕێت و ئەگاتە لای ئێمە هەچ خەلەلێک هەبێ ئێمە ئەبێ بگەڕینەوە بۆ مەرجەعێک لە کوێوە یا لە کامێرەکە یا لە فایبەرەکە قەتعمان هەبێ یان ئەوەتا لە rack ی ئەو. شوێنەیە کە لە کولیەیەکە داماناوە چونکە ئێمە لە هەموو کولیەیەکە ڕاکێکمان هەیە ڕاکەکان ئەم ڕاکانە فایبەرەکانی تایە زائیدەن فایبەری کامێرەکانی تیا فایبەری کامێرەکانی تیا فایبەری تەلەفۆناتی تایە زائیدەن فایبەری ئەنتەرنێتیشی تایە ئەم سێ حاڵەت تایە و ئەمە ئەوەی پەیوەندی بە کامێرەکانەوە هەیە و نەقڵ ئەکا بۆ ئێمە ئێمە check لەسەر ئەوە ئەکەینەوە. سیستەمەکە هەمووی تەوان بە network ە. بەڵێ هەمووی بە network ە هەمووی بە network داخڵی ئێرە ئەبێت ئەویش IP هەیە بە ڕێگەی IP یەوە لە ڕێگەی ئەنتەرنێتی خۆیەوە ئێنەبێ بەڵام ئاسە بۆ من لە ڕێی مۆبایلەکەی خۆتەوە ئەتوانیت بۆ نمونە چەند بەشێک کە بتەوێت بەڵێ ئەتوانی بیان بینی. بەڵێ ئێمە ئەوەکو پێشتریش باس پیشانم مایت و دوایش ئەگەر کرا پیشانت دەیەم لە ڕێگەی مۆبایلەکەمەوە کامێرەکانی پرسگەی یەک و پرسگەی دوو ئەبینین کە ئەمە بە IP نەقڵ کراوە ئەمە ڕێگەی بەڵام بە ئەنۆلۆکەکە ناتوانین ئەوە بکەین ئەشتوانین ئەم DVR انە ئەتوانین ڕەبتی ئەتەرنێتی بکەینەوە لە ڕێگەی کۆمپیوتەرەکەەوە DVR ەکان هێنا بەڵام ئەمە بۆیە نەمان کردو تۆزێک قورسە کۆمەڵە سیوچەیە کۆمەڵە شتی ئەوێتوانە ئیشەڵا ئەگەر بکرا لە کرا لە مروری زەمەە ئێمەش هەوڵین ئەو شتە بکەین کە ئێمە دانەنیشین بگەڕێینەوە بۆ شاشەکان ئێمە لە شتێکی بچووکترە هەموو کامێرەکان ببینی ئەوەی کە باسم کرد لە DVR ەکانە DVR ەکان هاردەکەی تایە هاردە هاردە دوو تێراکەی تایە عملی کاری ئەم DVR ە چییە بینینەوەیە و گەڕانەوەیە backup ە back backup ئەکات لەسەر چی ئەم backup کردنە لەسەرەوەتە گەڕانەوەی کە ڕۆژانی ڕابردووە ئەبینینەوە جارێکی تر ئێمە ئەتوانین سوود لەوە ببینینەوە کە لەم ڕۆیا چی ڕوویاوە. وەک باسمان کردوانە ئەمە وتمان لە ڕێگەی مۆبایلەکەمەوە ئەتوانم ئەو کامێرایانە ببینم ئەمەش کە بە سیستەمی IP کە نەقڵ ئەبێت ئێمە ئەمە ئەمە سوودی ئەمە چییە سوودی ئەم network ە سوودی ئەمەی کە هەیە IP سوودی ئەوەیە کە تۆ توانی هەر حەدەسێک هەبێت شەویش بێت خۆت لە ماڵەوەی لە ماڵەوە ئەتوانی کۆنتترۆلی ئەم کامێرانە بکەیت ئەتوانی zoom ی کەی توانی ئەتوانی بە ئارەزوی خۆت خەزنیشی کەی لە ناو مۆبایلەکەت یعنی ئەو کامێرەیە ئەو حەدەسە ئەتوانی یەکسەر record بێت و خەزن بێت لە ناو مۆبایلەکە تا دوایی ببینی لێرە بۆ نەوەی ئەو بەرنامە بزانێت و بێت ناتوانێت هاکی کات هاک ناکرێت چونکە IP ێکی تایبەتی خۆی هەیە هاکردنی تۆزێک قورسە هاکردنی زۆر زۆر ئاسان نییە بۆ بەرنامەی ئەم ئەو ئەوەی کە ئەم بەرنامجەی پێ دابەزێنی ئەو چ ناوی بەڵێ IVMS IVMS ئەمە بەرنامەی ئەم بەرنامەی کە DVR ەکەیە کامێرەکانە ئێمە بەم بەرنامەیە دابەزیوین لێرە DVR بۆ DVR ێکی تر ئەگۆڕێت بەرنامەکە بەس ئەوەی کە لەم IVMS هەیە ئەم کامێرانەیە ئەم کامێرانەی کە ئیبینی ئەبینی لە ڕێگەی ئەم شا ئەم شاشەی مۆبایلەوە هەموو کامێرەکانمان پیشان ئەیات ئێمە ئەتوانین بە ئارەزوی خۆمان zoom ی بکەین بۆ نمونە ئەم بەشە بەڵێ okay ەکەین لەسەری ئەمە لێرە بەرنامەی zoom مان هەیە ئەتوانین دەستکاری بکەین بیبین بەولا بیێنی بەولا بەرزی کەینەوە بێنینە پێشەوە ڕقەمی سیارەکە ببینین یان دەموچوی کەسەکە ببینین ئەتوانین بەوە ئاسانی ئەکرێ ئەجا ئەم کامێرا دیجیتاڵان کامێرا دیجیتاڵانەی ئەم کامێرا HD یانی کە هەیە لە ناو خۆیان هین هەیە light هەیە بۆ شەو ئەگەر تۆ شەو شوێنەکە تاریک بێ بەڵام ئەم هەر ڕووناکە light ێکی لەسرە ئینارەیەکی لەسرە خۆی ڕووناکی ئەکاتەوە بۆ تو دەموچوی کەسەکە یان ڕقەمی سیارەکە یان شتەکە کە هەیە حەدەسێک هەبێ ئەبینرێ لێوەی بەس بۆ جاری وایە حەدەسێکە ڕوئا لە نزیکی ئەمە نابینرێ ئەوەش سەیفەکە بۆ نمونە گەر بتەوێت کاتێک لێی بدەیتەوە بۆ نمونە کامێرەکە بجوڵێنیت. هەر حەدەسێک لەو چواردەورە ڕوو بدات ئەمە توانێت خەزنی بکە دوای ئەتوانێت ببینرێت بەڵێ بە مەرجێک بەمەرجێک نەک نەوەکو نەبینرێت وانە چونکە ئەم بینراو save ەکات نەک نەبینراو ئەمە لە ڕێگە لە ڕێگەی کۆمپیوتەرەکەشەوە بە هەمان شێوە ئەم کۆمپیوتەرە هەمان وەکو ئەوەی کە لە مۆبایلەکە هەبوو لە کۆمپیوتەرەکەشە ئەتوانین نەقلی کەین بۆ کۆمپیوتەرەکە بە IP بەو بەرنامەیە کە هەیە ئەتوانین لە ئینا بە عینەن شێوە ئەتوانین زووم لێرە بکەین ئەتوانین ئیسفادە لەمەش بکەین سوودیش لەمە ببینینەوە بە جارێکی ترم ئەمە. ئێمە وەکو نەخۆشخانەی شار کامێرای IP بەکارێنین وەکو کە دانراوە کامێرای IP IP بەکانی IP address بەکارهێنرێت بۆ کارپێکردنی ینی کەواتە ئێمە لە هەموو شوێنێک لە جیهان ئەتوانین داخڵی ئەو کامێرای ببین بەپێی IP address ەکە کە داخڵەکەین لەگەڵ username و password ەکەی داخڵەکەین تایبەتمەندەکانی کامێرای IP ئاسانی بەستنی و لەگەڵ configure ئاسان ئەکرێت وەل هەمان کاتە بڵێن کامێرای IP پێویست بە هەنێ ئامێری تایبەت بە خۆی ناکا یانی بڵێن کامێرای IP وەک کۆمپیوتەرێکی بچووک وایە بڵێن هەمان لە هەمان کاتە ئەتوانێت record ی خۆی بکات ئەتوانین لە هەمان تا ماوەی چەند ئەتوانێت لەم سیستەمی IP record سیستەمەکە بەپێی ئەو storage انی کە دانراوە لە بڵێن بەپێی NVR ەکان بڵێ storage ەکانی چەنە چەند گێگابایتە چەند تێرابایتە ئەوە کاتە بڵین کامێراکان بەپێی ئەو storage ە توانێت بڵێن record کات. ئەگەر لێرە پرسیار بکەین ئێمە سیستەمی ئەنەلۆگیشمانە لە هەمان کاتە کە بۆ نمونە لە شوێنی تر بەکارهێنرێت جیاوازی ئەم سیستەمی IP لەگەڵ سیستەمی ئەنەلۆگ جیاوازیان چییە هەم لە ڕووی دیقە هەم لە ڕووی نرخەوە ئایا جیاوازێکی ئەوتۆ ئەبینرێت یانە؟ کامێرای IP وەکو نرخ گرانترە وەک لە بڵین کامێرای ئەنەلۆگ لەبەرەوەی کە کامێرای ئەنەلۆگ پێویست بە هەنێک تایبەتمەندی خۆی ئەکانی کێبڵی جیاوازی هەیە پێویستی بە DVR ە بەڵام کامێرای IP نەخێر پێویست بە کێبڵی جیاواز ناکە هەمان کێبڵی network کە بەکارێنێت هەر ینی UTP ە لەگەڵ RJ45 کە بەکارێنێت لە ناو کامێراکەیە لەگەڵ باسی کێبڵت کرد ئەی لە ڕووی کێبڵەوە جیاوازی ئەبینرێ بۆ نمونە لە سیستەمی IP لەگەڵ سیستەمی ئەنەلۆگ واتە بۆ نمونە لە کام سیستەمە ئەتوانن کێبڵێکی زۆرتر ماوەیەکی مەسافەیەکی زۆرتر درێژتر بەکار بهێنرێت؟ بە تەئکید لە IP ەکە زیاتر توای بەکاری بێنی چونکە تۆ توانین لە بەینی هەموو 100 مەترێکا یان لە لام 50 مەترێکا switch ێک دابنێی بۆ IP ەکان switch ێک دابنێی بڵێن کامێرا کە هەیە دوایەوە switch ێک دانین دوایەوە لە switch ەکەوە هەمان شت جاری وەک کێبڵەکە ڕات ئینجا چت ناو server ەکە یاخود داخڵی NVR ەکە بێتەوە. لەم نەخۆشخانەی ئێوەیا چەند جۆر کامێرە هەیە واتە جۆرەکانی کامێرە لێرەدا یەک جۆرن یان چەند جۆرێکمان هەیە؟ ئایا بۆ ئەو شوێنانی کە نزیکن بۆ منە لە ژووری کۆنتڕۆڵ کام چ کامێرە بەکارەوە ئەو شوێنانی کە بۆ من لێرەوە تا پرسگە مەسافێکی دوورە هەمان کامێرە دەئەنرێت؟ نەخێر کامێراکان جیاوازن نابن لە ڕووی کارپێکردنەوە کامێرای fixed dome مان هەیە لەگەڵ box IR مان هەیە لەگەڵ PTZ مان هەیە PTZ ەکان بە دوو جۆر بڵێن ئەو PTZ انان مەبەستمان کە ئەتوانی بڵێن حرەکە ئەکات لە دەوری خۆیان بە 360 دەرەجە بەپێی ئەو جهازمان هەیە بە joystick ەکان توانین تەحکمیان پێ بکەین تا بۆ چ ڕوویەک ئەمانەوێت یانی پێویستمان بۆ شوێنە بێت کە بڵێن تەسویر کا یاخود record ی کات لە هەمان کاتە بڵێن box ەکان لە دەرەوە بەکارێت بڵێن outdoor ە ئەتوانین بڵێن تەحملی گەرما ئەکات تەحملی عاملی جەوی ئەکات ینی بە هەموو گەرما بەرز بێتەوە یاخود دابەزینی پلەی گەرما تەحملی هەمووی ئەکات و لە هەمان کاتە box بڵێن IR ەکانمان هەیە لە indoor بەکارهێنرێت ئەوە توانین بڵێن لە ناو بیناکانە بەکارهێنرێت هەنی کاتە کامێراکان indoor و outdoor هەمانە و fix ەکان دوو جۆرمان هەیە لە خەستخانەی شارە هەمانە بڵێن PTZ کە چاودێری خەستخانەکە لە دەرەوە ینی لەگەڵ گەراجەکانە گەراجی سیارەکان لەگەڵ مەجموعێکمان هەیە کە بڵێن record ی ژووری نەشتەرگەری ئەکات کاتێک کە دکتۆرەکان پێویستیان بە نەشتەرگێک ئەبێت بڵێن بۆ دەرس وتنەوە ئێمە توانی بڵێن ئەو ئەو record ەیان بینێ و لە هەمان کاتە توانی بڵێن چ شوێنێکیان بێت بزەبت لە ئەو شوێنی کە نەشتەرگری تیاکرێت بۆیان نزیکەکەین و کەتەکرێت. کامێرەکانی نەخۆشخانەی شار. تایبەتمەندە بەس بەناو نەخۆشخانە یان بۆ نمونە لە کاتی ڕووداوێکا لەسەر شەقامەکان ئەتوانرێت سوودی لێ ببینرێ یانی لە دەرەوەی نەخۆشخانە کامێرەمان هەیە؟ لە دەرەوەی نەخۆشخانە بڵێ چەند کامێرەێکمان هەیە ئەویش بۆ کۆنترۆڵکردنی خەستخانەکە خۆیەتی نەک بۆ دەرەوە یانی کە بڵێین ئەو گەراجانەی ئەو داخڵبوونی سیارەکان یاخە داخڵبوونی هاوڵاتیان بۆ ناو خەستخانەکە ئەتوانی کۆنترۆڵی کەین تایبەت بە خەستخانەکە خۆیەتی یانی بڵێین. لە کامێرەکانی دەرەوەیە بۆ نمونە چ شتێکتان کردووە بۆ ئەوی لە شکاندن یان لە سەرما و گەرما بیپارێزن؟ کامێراکانی دەرەوەمان ئێمە وەک پێم وتی box box IR کە بڵێین پێی دەڵێن housing یانی کە IP 66 ئەوانی ئێمە. مەبەست لە IP 66 چییە؟ مەبەست لە IP 66 ئێمە کامەکانی خەستخانەمان کە لە دەرەوە دانراون box ێکە وەکو بڵێن housing ە بڵێن لە جۆری IP 66 کە تەحملی دەرەجەی گەرماکە تاکو 6 دەرەجە و نزمی ینی بڵێن هەمان لە ناقس 20 تحمل ئەکات و قورسایی 40 کیلۆگرام تحمل ئەکات کاتێک گەبەری ئەکەوێت. ئێمە وەکو ستافی IT سەرپەرشتی کۆمەڵێک سیستەمەکەین لە نەخۆشخانەکەمان کە نەخۆشخانەی شارە کە یەکێکە لە نەخۆشخانە دیارەکانی شاری سلێمانی لە ڕووی تەکنۆلۆژیاوە پێشکەوتووە یەکێک لەو سیستەمانە کە IT سەرپەرشتی دەکات CCTV سیستەمە واتە سیستەمی کامێرای چاودێری و لە ڕووی security یەوە ئەم سیستەمە بەکاری لە چەند ڕوویەکەوە یەکێک لەوانە سەلامەتی کارمەند لەگەڵ سەلامەتی ئەو ئامێرانەی کە نەخۆشخانەکەمانا هەیە کە ئامێری زۆر بەنرخن و لەگەڵ سەلامەتی ترافیکی ناو نەخۆشخانەکەمان. لەناو نەخۆشخانەکەتان چەند عەدەدی کامێرە هەیە؟ 446 کامێرای IP مان هەیە. ئەم 446 ە لە یەک کاتا چۆن کۆنتڕۆڵی هەر هەمووی ئەکرێت؟ لە ڕێی network ی network ەوە کۆنتڕۆڵ ئەکرێت لەبەرئەوەی IP یە و لە ڕێی ئەم rack ەوە کە هەمانە ئەم rack ە کۆنتڕۆڵی هەموو کامێراکانی ناو نەخۆشخانەکەمان ئەکات. بێ لەوەی کە لایەنی سەلامەتی تەوە باسی ترافیکمان کرد و لەگەڵ ئەوەشا ئێمە مەجموعەی کامێرای کە لە ژووری نەشتەرگەری هەمانە ڕاستەخۆ ئەتوانین ئیسفادەی لێ بکەین لە ژووری سیمینار ڕاستەخۆ توانن بیبینن بۆ قوتابیەکانە یان ئەتوان سیمیناری لەسەر بکەن ڕاستەخۆ نەشتەرگەریەکە لە خوارەوە ئەبینرێت بۆ ئەوەش ئیسفادەی هەیە. ئەوەیان analog ە بەس NVR ەکە عایدی IP کامێرایە. ئەو سیستەمی کە بەکار ئەهێنرێت Pelco Endura سیستەمە کە operate ەکەی سیستەمێکی تایبەتی خۆی هەیە شەریکەیەکی ئەمریکیە بە Linux دروست کراوە. با بێینە سەر ئێرە لێرە system manager مان هەیە ئەم سیستەمە کۆنترۆڵی هەموو کامێراکانی ناو خەستخانە ئەکات نەخۆشخانەکەمان ئەکات بێ لەوە NVR ەکانمان هەیە ئەم NVR 6 NVR مان هەیە ئەمانە hard ەکانی تایە یعنی storage ە یعنی بۆ کامێراکان کە هەر یەکەی دوانزە hard ی تایە شەشیان خەزنەکە دوای ئەوە شەشەکەی تریش وەکو ئەگەر کێشەی سووتانی هەبێ ئەوی تریان ئیشەکە لە دوای ئەوە ئەم دوانەش بۆ view ە ڕاستەخۆ بۆ monitor ەکان کە بیبینی ئەم چوارەش عایدی monitor ەکانی دەرەوەیە بێگومان ئەم کامێرایانە ڕۆڵی خۆیان بینیوە ئەگەر یەکێک بێوێ کەسێک یانی بێ شتێ بکە ئەتوانین کەسەکە تەحدید بکەین لە ڕێی کامێراکانەوە بە تەئکید کۆنتڕۆڵ ئەکرێت لە هەموو ڕوویەکەوە. لێرە switch core ێکمان هەیە کە هینی ئایدی سیستەمی کامێراکانە ئەم کامێرانە ئەم port انەی کە لێرە هەیە ئایدی و کامێرانە کە لەم چواردەوە لەم نزیکانە پێویستی نەکردو بەمانە بیهێنم بەڵام ئەمانە multi mode ن ئەمەشیان single mode ە multi mode ەکان شوێنە نزیکەکانن ئێمە point مان هەیە لە دەوروبەری خەستخانەکە ئەم point انە لە شوێنی دوورەوە هاتوون یانی دوورترن لە ناو نەخۆشخانەکە بەم single mode انە هاتوونەتەوە سەر ئێرە. هەر ئامێرێکی ئیلیکترۆنی بە دڵنیاییەوە لە کاتی ئیشکردنا گەرمایەکی لێ دەرئەچێت، بۆ کۆنترۆڵکردنی ئەو گەرمییە بۆ ئەوەی هیچ زەرەرێک بەر جیهازەکان نەکەوێت پێویستە سیستەمی cooler لەو شوێنەدا هەبێت و لەم شوێنەشدا کە سیستەمی کامێرەکانی تێدایە پشت دەبەستێت بە جۆری split cassette کە بەهۆی ئەمەوە بەهۆی ئەم ئامێرەوە دەتوانێت کۆنتڕۆڵی تەواوی ژوورەکە بکرێت و ئەو جیهاز و ئەو کامێرانە لە گەرما بپارێزێت. وەک ئەوەی کە باسمان کرد ئێمە 446 کامێرامان هەیە ئەم 446 ە بەم مۆنیتەرانە کۆنترۆڵ ئەکرێت و لە بێ لەمانەش لە کۆمەڵێک لە سەرۆک بەشەکان ئەتوانن بیبینن بەمانە بە joystick و مۆنیتەرێکیان لایە بەس تەنها بینینە live view ئەبینن بەس ئەونەیە. هەر کێشەیەک لە بۆ نمونە لە ناو نەخۆشخانەکە ڕووا بۆن ئەگەر لە حاڵەتێکا ئێوە ئاگاتان لێی نەبێ ئەتوانرێ بۆ نمونە لە ئەو سەرۆک بەشانە ئێوە ئاگادار کەن بۆ بەڵێ ئێوە بە بتوان دڵنیایەوە کۆنتڕۆڵی ئێمە کەن. شەوان خەفەر ئیداریمان هەیە زۆر جار کێشەیەک ئەبێ بانگمان ئەکەنەوە ئەڵێن فڵان کێشە ڕوویاوە وەرن با ڕیکۆردەکان لێ بەینەوە ئیتر لە ڕێی ئەوانیشەوە یانی یارمەتیدەرن بۆ ئێمە بەڕاستی و بێ لەوە پرسگە ڕەیسەکانمان تیایەتی ئەتوان هەر ئەوان ئاگادارمان بکەنەوە ئەو خەفارەتی کە شەوان ئەمێنەوە هەر ئاگادارمان ئەکەنەوە بە ڕۆژیش سەرۆک بەشەکان مەجموعەیەکیان لایەنە هەر شتێک بێ پێمان ئەڵێن یان داوا ئەکەن مەسەلەن فڵان و فڵان کامێرامان ئەوێ با لەسەر شاشەکەمان بێت ئیتر ئەوان ئەو شوێنەی کە ئەوان ئەیانێ مەسەلەن سەرۆکی پەرستاران ئەوەی عیدی ئەوە خۆی سەرپەرشتیەکە مدیری کە مەسەلەن بەڕێوەری کارگێڕەکەمان عادەتەن سەیری چواردەوری خەسخانەکە ئەکا بە عام هەر شوێنێک بزانێت کێشەیەکی هەیە سەیری ئەکات. لە هەمان کاتە ماسفاتی بڵین کامێرەکانی نەخۆشخانەی شار smart search ی تایە لەگەڵ trace ئەنی بڵێن ئەو کاتێک بڵێن تۆ توانی بە ڕوخساری کەسێک بگەڕیت ئەگەر تۆ یەک کامێرا بینی بێت توانین لە هەموو کامێرەکانە ئەو کەسە ئەگەر کامێراکە record ی کردبێت هەمووی بۆت ئەهێنێت لە یەک ڤیددیوە ئەتوانی ببینیت ئەو کەسە بۆ چ جۆرێک چووە بۆ چ بەشێک چووە لەسەر ڕوخساری ئەو کەسە لەگەڵەوە شامواسفاتێک تریشی هەیە day and night WD ینی کاتێک ئەگەر تۆ کامێراکە لە دەرەوە بێت و لە شەوە light ەکەی بەر بەرامبەر ڕوبەڕووی کامێراکە بێت هیچ کامێراکە بڵێن دیقەی خۆی تێک ناچێت focus ی خۆی ئەکات واش light ەکەش ناکات تەسیر لە record ی خۆی بکات یان ئەگەر بڵێن لە ناوەوە ئەگەر بڵێن تیشکی خۆر بێ یاخود گڵۆپێکی بەقوت لە پشتەوە بێت کەسەکە ڕەش دەرناکەوێت یان بڵێن focus ی خۆی ئەکات بۆی کەسەکە بڵێن وزحی دقەی خۆی بمێنێت وەکو record کردن ئەگەر کەسێک بڵێن کێشێک هەبێ یاخود هەش ڕووداوێک ئەبێ ڕەزامەندی بەشی کارگێڕی یاخود ئیدارەی هێنابێت بۆ record کردنەکە کە دووبارە سەیری کاتەوە یاخود بڵێن جاریوە ئیدارە داوای record ەکە کات بە ئەیخێنە سەر سیدی یاخود memory یەک ئەتوانن سەیری کەن بۆ کاری تایبەتی خۆیان بەڵام وەکو ئەوەی کە هەست هەچ کەسێک بێت یاکو هەرچەنە خۆشمان ناتوانین سەیریکەین تاکو ئەمر ئیدارەمان نەبێت یاخود بڵێن ڕەزامەندی ئیدارە نەبێت کە دووبارە ئەو record ە لێ بینەوە. سیستەمی کامێرەی چاودێری سوودێکی زۆر زۆری لێ دەبینرێت لە شوێنە گشتیەکان و لە شوێنە تایبەتیەکان و لە ئێستەشدا لە زۆربەی مارکێتەکان و لە زۆربەی ئوتێلەکاندا سیستەمی کامێرەی چاودێری هەیە کە ئەمەش سوودێکی زۆر بە هاوڵاتیان دەگەیەنێت لە کاتی بوونی هەر کێشەیەک یان لە کاتی هەر حادیسەیەکدا دوایی دەتوانرێت لێ بدرێتەوە و سوودی لێ ببینرێت. تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرین خواتان لەگەڵ.